سمێگیان با بلمێ لاک و کوڕڕاستی ساسان دڵشاد منداڵێکی دانیشتووی شارەدەی تەوێڵەیە لە ناوچەی هەورامان. سمێگیان دەسیدەم ئەوسا ئەکۆ سەرەکەش ئافرین مادە جوولانی کەرە. ئەو لە منداڵیەوە حەزو و خولیایی بۆ باڵندە و ئاژەڵەکان هەبووە. هاوڕێتی چەند جۆرێکی جیاوازیشی کردووە، بەڵام هەمویان بە شێوەزاری هەورامی لەگەڵیاندا مامەڵەی کردووە. بۆیە ئەوانیش بە هەورامی نەبێت لە هیچ داواکاریەکی ساسان تێناگەن. سمۆرەکە بە کوردی نازانە قسەکە، بەس هینە بە کوردی نازانە، بەس بە هەورامی ئەزانێ. ئێستا پێڵام بە کوردی سمێکیان دەستم بەر ماچیکەم دی دەست بمبەرێ ئی دەستم بەرێ نازانێ سمێکیان دەستی دەمە ماچش کرد. ساڵام بە سۆرانی پشت بێن مازی و پشت بێنمە دی دی هەورامی مازەکەش دەمە ماچش کرد. ئافرین ئادی سمێکیان تەقلە لێدا دی تەقلە لێدا دی سمێکیان تەقلیدێ کوکوگیان بازی دێ دی ئافرین. ساسان ئێستا تەنها سمۆرەکە هاوڕێی نییە کە هاوڕێیەتی دەکات، بەڵکو چەند ڕۆژێکە دوو کۆتری دیکەشی هێناوە بە ناوەکانی ڕۆس و کوکو. ئەوانیش لە خولی فێربوونی زمانن، بە هەورامی نەبێت وە خۆی دەڵێ لە هیچ شتێک تێناگەن. ما ناوی کوکووە، ئەویان ناوی ڕۆسە، سمۆرەکەتم ناوی سمەیە. ئەمە پچکۆلە بوو، پیاوێک پێدام ناوی کاکسەنگەر بوو، وتی ئەمە زاجلە وابزانم کۆتربازەکان ئەزانم لە سلێمانی هەیەە، ئەمە ناوی زاجلە، ئەمە بەچکە بوو هیچ تووکی نەکرده بوو. بەدەم شتمان پێدا وەکو ئاوا بوو، ئاوا دەمی خستە دەم منەوە گەرمی خوالد. ساسان دەستپێکی ئەم حەزەی بۆ باڵندەکان و زیندەوەرەکانی دیکە دوای سەردانیکردنێکی بۆ باخەکانی تەوێڵە دەکەوێتە گفتوگۆ لەگەڵ سمۆرەکە و دواتر دێتە سەر دەستی. ئیدی لەو ڕۆژەوە ساسان و سمۆرەکە خەو و خۆراکیان دەبێتە یەکدی. سێرم کە سێرەکەم سمۆرەکە عەقیژێنە نازانە بەرەکوێ بچێ، عەقلی نەبوو بە مناڵی ڕاکە یان چۆن بچێ بەڕێگەیە لەسەر گوێزەکە بوو. منیش هێنامە خۆ ئەوتم وەرە بەناو دەستم، باوکم وتی گاڵتۆ پێکات چێتە سەرەوە، منیش هاتە سەر دەستم تر هێنام ماڵ بۆ ماڵەوە. لە کاتی ئامادەکردنی راپۆرتەکەدا دڵفراوانی و خۆشەویستی ساسان بۆ باڵندەکان بووبوویە جێگەی تێڕامانی نەک هەر ئێمە بەڵکو ئەو گەشتیارانش کە بەوێدا تێپەڕدەبوون. ساسان کارێکی بەناوی کارمی لەدەستداوە کە ئەویش یەکێک بووە لە هاوڕێکانی، بەڵام دەڵێت ئاژەڵی نوێی بە دڵنیاییەوە لە ڕۆژانی داهاتوودا کار دەبێت. فەرحان هەورامانی، دەنگی ئەمەریکا، هەورامان.